لانجامی هرشکی شوی پنجشنبه رابردوی شهری نیسی فرانسه زیاتر لە 80 کەس کوژران و دەیان کەسی دیکەش بریندار بوون. پۆلیسی نیس ڕایگەیاند سەرتا هێرشکارەکە تەقەی کردووە و پاشانیش بە درێژایی 2 کیلۆمەتر بە شەقامی پرۆمێند و ئەنگلێ کە سەرنجترین شەقامی شارەکەیە ئۆتۆمبیلە بارگلەکەی لێخوڕیوە و چووە بەسەر دەیان کەسدا. ڕووداوەکە لە کاتێکدا بووە کە سەدان کەس لەو شەقامە سەرەچیا کۆبوونەتەوە بۆ سەرکردنی ئاهەنگەکانی تایبەت بە ڕۆژی نیشتمانی فەرەنسا کە ساڵانە لە ڕۆژی چاردەی مانجی تەموز بەڕێوە دەچێت. لە بەرامبەردا گوتەبێژی وەزارەتی ناوخۆی فەرەنسا ڕایگەیاند کە پۆلیس تاقەی لە هێرشکارەکە کردووە و کوژتوویەتی. گوتەبێژەکەی وەزارەتی ناوخۆی فەرەنسا جەختی لەسەر ئەوەش کردەوە کە چەند پارچە چەک و نارنجوچێک لەناو ئۆتۆمبیلە بارهەڵگرەکەدا دۆزراونەتەوە. شاید حاڵێک ڕایگەیاند هێرشکارەکە بە خێرەیەکی زۆر ئۆتۆمبیلە بارهەڵگرەکەی لێدەخوڕی بۆ ئەوەی بتوانێت زۆرترین کەس بکاتە قوربانی. هەروەندەم پێکرا دەستی دەستگیرانەکەم گرت و پێکەوە دەستمان بەڕاکردن کرد. ئێمە خەڵکی نیز نین و هەر بۆ هێژنەمان دەزانی بەرەو کوێ دەڕۆین. تەنیا ئێمە نەبووین، ڕامان دەکرد، بەڵکو کەسی دیکەش ڕای دەکرد. ئێمە بە کوچە و کۆڵانەکاندا دەڕۆیشتن بە ئومێدەوەی بگەینە شوێنێکی ئارام. خەڵکی لەگەڵ هەڵهاتنیاندا دەچووە ناو فرۆشگا و ڕێستۆرانت و ئوتێلەکان بۆ ئەوەی لەو هێرش و هەڕەشەیە دوور بن. خاوەن فرۆشگاکان فرۆشگاکانیان داخست بوون و هەر بۆ هێشتمان دەکردە ناو ڕێستۆرانتێک و داوامان لێ کرد کە ڕێگامان پێ بدا بچینە ژوورەوە. خۆشبەختانە ڕازی بوو، هەر بۆ هێشت لەو ڕێستۆرانتە ماینەوە. شاید حاڵێکی دیکەش ئاماژە بۆ دەکات کە ڕووداوەکە زۆر ناخۆش بووە و ئەوەندەی بۆیان کراوە خۆیان دەرباز کردووە. شەوی ڕابردوومان لە ئوتێلێک بەسەر برد چوگە نەمان توانی بگەڕێنەوە بۆ شوقەکەی خۆمان. شەوی ڕابردوو پاش یاری ئاگرینەکان چووینە دەرەوە و کەمێک پاش ئەوە بینیمان کە خەڵک هاوار دەکات و بەملاو بەولادا ڕادەکات. ئێمەش هاوشێوەی ئەوان ڕامان کرد. کەمێک پاش ئەوە ئینجا زانیمان چ شتێک ڕوویداوە. دوای ڕووداوەکە سەرۆکوەزیرانی فەرەنسا سێ ڕۆژ ماتەمینی لە وڵات ڕاگەیاند و هاوکات باری نائاسایش لە فەرەنسا بۆ سێ مانگی دیکە درێژکرایەوە.